بەخێر بێنەوە هاوڕێیانی خۆشەویستم زۆر سپاس بۆ کلیک کردن لەسەر دووچوی من بۆ جارێکی دیکە سپاس پشتگیریەکانتان دەکەم ئەوڕۆ باسی Game Pass دەکەین ئێستاوە دەبتە مانگی شەش زۆربەتان خوێندنتان تەواو کردیە با باسی Game Pass ی بکەین Game Pass ی Xbox One Game Pass ی Xbox Series هیچ جیاوازیان نییە ئەو یاریانە لەناو Game Pass هەیە شایانی ئەو نرخەن کە مانگانە دەیدەین وە چ یاریەک من بۆتان هەڵدەبژێرم کە ئەنجامی بدەم و بە گشتی Game Pass 2020 تاوەکو ئێستا چۆن بووە بەشێک لە یاریەکان تاقی دەکەینەوە بەشێکتان لە بۆ پێشنیاز دەکەم تاقی بکەنەوە و پێتان دەڵێم من چ یاریەک دەکەم و خەریکی چمە بەگشتی بۆچوونم چیە لەسەر Game Pass چونکە تاوەکو ئێستا ڤیدیۆم دروست نەکردو لەسەر Game Pass بە تایبەتی هەروەها ئامادەکاریش دەکەین لە بۆ دەرچوونی PlayStation Plus ی نوێ کە Plus ە نوێکەش بڵاو کرا و بێگومان دووبارە جیاوازیان دەکەم باسی Plus ی نوێەکەی دەکەم و جیاوازی چیە لەگە Game Pass ی و کامی باشتر لە بۆ خۆتان بەکاری بینن واگەر تو Xbox تێ چۆن سوود لە هەموو ئەو یاریانە وەربگری کە لە Game Pass ەیە پێشەوەی بچمە ناو ڤیدیۆیەکەش کاکە ئاکۆ محسین page ی ئاکۆ محسین سپۆنسەری ئەو ڤیدیۆی کردێت دەڵێ سێ مانگ account ی Game Pass تەنیا بە 5000 دینار سێ مانگ تەنیا بە 5000 دینار زۆر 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 یانێک کە لە deal ە باشەکان باوەڕکەن لە ئەمریکای شتی لەو بابەتە نییە سێ مانگ offer ی سێ مانگ تەنیا 5000 دینار یعنی باشترین offer ە ئەگەر حەزتان لێ Game Pass وەربگرن یاخود کارتی PlayStation Plus بی هەر چیەکی ناو دنیای ئەلیکترۆنی بی وەکو کارت بی ئۆنلاین بی Visa card بیت هەرچی بی بەڵام بە تایبەتی Game Pass ەکەی زۆر نایابە سێ مانگ 5 دینار بڕۆن contact ی لەگەڵ بکەن لە بن دوگمەی ڵایک لە description داتای وی زیاتر دادنێم زانیاری دادەنێم لە comment یش دووبارەی دەکەمەوە و سوپاس لە بۆ page ی کاکۆ کاکە ئاکۆ محسین بۆ سپۆنسەری کردنی ئەو ڤیدیۆیە ئاوڕیانی خۆشەویستم یەکسەر با بێمە ناو Game Pass ی وەکو دەبینن من بە Xbox Series بە Xbox Series یاری دەکەم بازارێ خۆمان چاکەین لە بەروی ئەو ڤیدیۆ نامێ مۆنتاژ تێدا بی دوار نەرێنژی لۆ ئێرەت cut کرد باسی وەت نەکرد هەموو شتەکان ڕۆ دەپی واتە بە شێوەیەکی پاک و خاوێن دەبیتن okay ئەوە Game ئەوە Xbox One و Series هیچ جیاوازی نییە بەو شێوازەیە لەسەر شوێنە Game Pass ە دۆزیەوە یەکەم جارە Xbox بەکاردێنی یاخود دەتەوێت بەکاری بینی دێ خوارتر ئەوە مینوێ عامەکەیە دێ خوارەوە لێرە Game Pass دەبینی یاوتە واتە لەو لیستە Game Pass ەیە دەتوانین لێرە بیکەیتەوە ئەوە Game Pass یاریە گەورەکان ئەوانەی کە بەخۆی ڕکلامی لە بۆ دەکات لەسەر سەری دادەنێ و سەر سەری پێشت دەڵێت چەند ڕۆژت مایە Game Pass تەواو بێ ئەگەر مەسەن نزیک بوو ئێستا من نۆ ڕۆژم ماوە نوێی دەکەمەوە نوێی ناکەمەوە زیاتر باسی دەکەم و ئەگەر لێرەش نەدۆزیەوە لێکوانە ئەگەر ئاخر زاکربیتەوە یاخود دێتە ئێرکوانە لەو مەنتیقانە دروست دەبتەوە Game Pass okay ئەوە Game Pass سەرەتا بەگشتی با باسی ئەو یاریانە بکەین کە لە Game Pass ە چۆن چۆنینە quality Game Pass چۆنە چکە بەڕاستی لە پارەوە تۆزێک چۆن دڵی هیوامان بەرز بوو کە یاری تایبەتی Xbox بێتە ناوی بەڵام بەداخەوە هیچ یارێکی Xbox لە 2020 تاوەکو ئێستا بڵاو نەکرایتەوە یاخو یاری گەورە مەقسەدمە triple A بەڵام مایکرۆسۆفت تعویزی کردیتەوە بە هێنانی یاری دیکە بۆ منە لێرە tab ەکت هەیە لەسەر سەرەوە گوتم ئەو ڕیکلامەکانن ئەو یاریانەیە کە بەخۆی ڕیکلامیان لە بۆ دەکە بۆ منە Sniper Elite 5 یارێکی نوێ ئێستا حالیان دەتوان لە بۆ خۆتان download ی بکەن یارێکی گەورەیە بەڕاستی دەبی download یشی بکە کە تاوەکو ئێستا نەتکردیە Game Pass سوودی لێ وەربگرە Microsoft Flight Simulator update ێکی نوێ لە بۆ هاتیە یاری فڕۆکەکەیە update ەکەشی فڕۆکەیەکی ناو فیلمی Top Gun ی لە بۆ هاتیە Relive Star Wars ئێستا وەختی Star Wars ە Star Wars Celebration هەیە بۆیش ڕکلانە بۆ Star Wars دەکەم مهم دێ خوارتر دەنووسێ Picks for You لێکوانە مایکرۆسۆفت بەخۆی ئەو جۆری یاریانە لە بۆ هەڵدەبژێری ئەگەر تۆزە Game Pass بەکاربینی ئەو یاریانە لۆ هەڵدەبژێری کە لەگەڵ ستایلت و دەگونجێن بۆ نمونە من زۆر یاری و فیفا ئەوانە تاقی دەکەمەوە لەسەر Game Pass ی لەسەر PlayStation یش بە هەمان شێوە ئالۆی ئەو یاری لە بۆ من چۆن دەڵێ اختیار کردێ کە ئەنجامی بدەم It Takes Two Skate F1 and Need for Speed Heat Dirt 5 ئەوانە یاری وەرشینە Need for Speed Payback Grid ئەوەش هەری ئەیە EA Play ە Dirt و ئەوانە خوارەوەش هەندێک Battlefield ی لە بۆ دانایمە Halo ی لە بۆ دانایمە لەگەڵ ستایلی یاریکردنی من دەگونجێ okay ئەوەیان زۆر زۆر مهمە ڕێیان ڕۆژانە وەرن سەردانی ئێرە بکەن نووسە recently added واتە ئەو یاریانەی کە تازە خرایە ناو Game Pass ی لەوانەیە زۆرتان شتانە بزان بەڵام بۆ کەسانی کە نازان با سوودی لێ وەربگرن okay لەو مانگەی چەند یاریەکی گەورە و باش هاتنە نایان زۆن هەموو یاریەکان بە کەڵک نایەن بەڵام یاری باش تێدایە مەسەلەن Pac-Man Museum download م نەکردیە بەڵام حەز دەکەم ڕۆژ ڕۆژان ئەنجامی بدەم بەڵام ئەوە لەوانە یەک ساعت یاریەکەی بکەیتەوە Sniper Elite 5 ئێستا تۆزەش تاقی دەکەینەوە پێم وایە یاریی گەورەیە بۆ شایانی شتی کە لە Game Pass ێ تاقیکەنەوە. Floppy Knights نەم کردیە و نازانم چییە و ناتوانم لە بۆتانەوە کە Farming Simulator ئەگەر حەز لە Farming Simulator ە مەسەلەن یاریانە وەکو Candy Crush ئەو دەرم Candy Crush مەزرعە سعیدە ئەوانەیە بەڵام بە شێوەی 3D جوان یاری نوێیە ئەوەش simulation ە Jurassic World Evolution ئەوە یاریی زۆر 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 خۆشە من هەوڵ دەدەم ئینشاءاللە لە بۆ خۆم تاقیکەمەوە بەو شێوازەیە یاریەکە تۆ پارکێکت هەیە دەبی دەینەسوڕی تێدا بەخێو بکەی و خواردنیان لە بۆ دابینکەی شوێنەکانیان گەورەکەی simulation ە و خۆش باخچەکە بەڕێوە دەبێت یاریی خۆشە سوودی لێوەربگرن چی دیکە تێدایە کە سوودی هەبی ئەو یاریانە The War of Mine Final Cut ئەو یاریی کۆنە Final Cut بر نازانم نەم کردیان زۆر سەرنجڕان کێشایمە Trek to Yomi مان ئەنجامدا و ڤیدیۆ ڤیدیۆشم لەسەری کرد Trek to Yomi پێم وابوو یاریی مامناوەند زۆر زۆر باش نییە زۆر زۆر خراپیش نییە و باشە لە ڕێگەی پاسی بە خۆم تاقیم کردەوە پارەم پێی نەدا یاریەکە داڵ ئەگە یاریەکە download کردبی لێرە دەنووسێ play وە لە سەرێژەکە تەمشا دەکەن نووسرا 2022 7 گیگایە و لە ڕێگەی Game Pass Ultimate ی لە تایم بە cloud gaming ئەنجامی بدەی واتە لە ڕێگەی مۆبایلەوە تو ئەنجام بدەی بەڵام مۆبایل لە کوردستان خۆ زار هێشتا بەردەست نییە یاخودی بە VPN بیکە okay لێرە option ەکەمان هەیە دەڵێ لەبەرەوەی Cyberpunk ت کردیە Cyberpunk 2077 چەند یاریچکەی دایتەمان ئا Cyberpunk م لە ڕێ Game Pass ی نەکردیە من خۆم یاریەکەم کڕیە واتە بە کۆد کڕیمە option ەکەمان هەیە نووسرا day one release ئەو ئەو یاریانە کە لە ڕۆژی یەکەم لە Game Pass ی بەردەست بوون کە بڵاو کرانەوە Crackdown سێ من یاریەکەم نەکردیە بەڵام review ەکانی زۆر زۆر باش نییە Lonely Mountain Downhill ئەو یاریە خۆشە با تۆزەکتان لە بۆ تاقیکەمەوە ئەو یاریە خۆشە بەڵام زولی بێزار دەبی واتە لەو زۆر یاریانەیە ها جار جارە لە بۆ خۆت تە یاریی جیاواز تاقیکەیەوە کاتەکی سەعاتەکەت بەتاڵە ئەو نازانم لە بۆ چ crash دەکە download ی هاتیە update ی هاتیە بزانین ئەگەر update ی هاتبی okay update ی هاتیە و ئەگەر یاریش update کەی بۆ شێوازە update دەبی تەمشاکەن باشە تەواو ئەوە خەتی دەگەڕێتە سەر خەتی ئینتەرنێت دەکات خەتی ئینتەرنێتەکەم خراپ نییە بە کێبڵ نەمدایە بۆیە download دەبی هەتا ئەوە download دەبی بامە بێنە ناو Game Pass ی هەندێک یاری دیکەتان پێ بڵێم چی دیکەمان هەیە ئەوانە هەمووی لە ڕۆژ یەکەم بەردەست بوون Battletoads ئەوە هەندێکم کرد پار خۆش بوو خراپ نەبوو The Outer Worlds بە بڕای من لۆ من خۆش بوو بەڵام لەوانێ بە زۆر بە دڵی زۆر خەڵکی نەبی کامریکە سیەکە من دەچێت ناو هەسارێ و شوێنی نوێ dialogue ە هەڵبژاردننی dialogue ۆشتانەیە هەندێک کەس بەدڵی هەندێک کەس بەدڵی نیە Obsidian دروستی کردیە ئێستا بەشەکەن لە Microsoft Wasteland 3 ئەوە ئەو جۆرەیانە survival ە مانەوە لە ژیان و ئەوشتانەیە بە شێوی استراتیژی ئەوە زیاتر جەماعەتی PC حەزیان لە جۆرە یاریانەیە ئەو کامێرە لەسەرەوە نیشان دەدا تاقیکەنەوە بزانن کووە هەلی پێ بدەن لەوانێ بەدڵ بیرانێ بەدڵ نەبێ Outriders م تاقیکردەوە هیچ بەدڵم نەبوو بۆیش ڤیدیۆش مەسەی نەکرد لە بەرەی نەویست دڵتان بشکێنە بۆ کەسانێک حەزیان لێیە Minecraft Dungeons م پێ خۆش نەبوو بەڕاستی Minecraft ەکەی تێ زۆر زۆر خۆشترە Minecraft Dungeons نازانم چۆن دڵی ها ئەوەی ستایلی خۆی نەدۆزیەوە Forza بێگومان ناوازەیە پێویست تاقیکەنەوە ئەوان هەم ڕۆژ یەکەم بەردەست بوون لە Game Pass ی یاری گەورە گەورەی تێدا نییە جگە لە یارانی Microsoft ی third party ەکان زۆر زۆر زەبەلاح نینە بەڵام Halo Infinite پێویستە تاقیکەوە من هەمە وە زوو زووش mode ی online ەکەی تاقی دەکەم بزانم چیز نوێیان زیاد کردێ بەڵام story ەکەی زۆر زۆر خۆشە State of Decay دوومان هەیە Tell Me Why Hello Neighbor The Gunk ئەوە مامە میر تاقی کردەوە پێم وابی چی دیکەمان هەیە 12 Minutes من 12 Minutes م بەدڵ بوو و ئێستاش ناو console ەکەم هەرمایان نووسرا play بەدڵم بوو و یاریش خۆش بوو تا بەس چیڕۆکیە ستایلەکەی لەوانەیە بینیوتانە ستایلەکەی زانین چۆنە کامێرا هەرە سەرەوە نیشان دەدا تۆ چەند بژاردەیەک تێ هەڵیان دەبژێری دەبی چۆن دەڵێی چیڕۆکە ببینیەوە بزانی ڕووداوەکان چی و چی نییە خۆش حەز نەبوو The Ascent ئەو پارت پار بوو یان سەرتای ساڵ تاقیم کردەوە ڕەشم کردەوە دیارە ئێستا بەڵام بەدڵم بوو پێم وایە یاریەکە کە هەندێک کەس بەدڵی دەبی هەندێک کەس هەموو کەسێک نا بەڵام ئەگەر حەز لەو جۆرە یاریانەیە تۆزێک بە Cyberpunk دەچی بەڵام بە کامری لەسەرەوە full action ە جەوەکەی زۆر جوانە Psychonauts 2 بێگومان ئەگە ڤیدیۆکانی منتان بینی بی دەزان کەەوە من ئەوە پارساڵ لە 2021 یاری ساڵ بوو لای من واتە باشترین یاری پار بوو کە بڵاو کرایەوە لە تەواوی 2021 چیرۆک کارکتەر gameplay هەمووی level design هەموو شتی تۆپە تاقیکەنەوە Psychonauts 2 پەشیمان نابنەوە لە ئەکید بن Aragami من کەیفم پێ نایە Aragami Aragami two کەیفم زۆر پێی نایە من حەزم لێ نییە Sable یشم زۆر حەز لێ نییە لەو زۆر یاریانە Back 4 Blood تاقیم کردەوە بەدڵم نەبوو. یاریەکە کەمە کورتی زۆر بوو مەیکەن. چی دیکەمان هەیە CrossFire ئەوە خراپترین یاری مایکرۆسۆفت تاوەکو ئێستا بڵای کردەوە نەیکەن بەڵام یاریە کە پێویستە بیکەن Far Lone Sails ە بە جدی ئەو یاریە زۆر زۆر خۆشە تۆزەکتان با پێ نیشاندا یارێکی خۆشە زانین کو ئەو یاریە ئەوە چی هەمووی update هاتی لۆ سەر بەخۆ لۆ بەخۆی update ناکاتەوە ئەو عاتە قۆڕی لێ پێیا بۆ دیسان باشە شێخم لێ نمایە باش okay ئەوی کە تەوا بوو downhill ەکە تەوا بوو ئەوە ئەمن کێبڵم لی دەیە بە کێبڵ ئینتەرنێتم دەیە داین کێبڵ ئینتەرنێتم لی دەیە و بەردام UPS شی لەسەر نازانم لە زۆر زۆربەی یاریەکان بەخۆی update دەکات بەڵام هەم یاریی update ناکە کە پێم ناخۆشە حەز دەکەم چۆن دەڵی کاتێک کە تو یاری بکەی هەموو شتەکانی تو مەزبوط بی و هەبی تاوە تاوا دەبێت سنت 20 کەمە بە تۆزێک ئەو یاریتان پێ نیشان دەم ئەگەر نەتان کردیە یاریی بچوکی جوانە ینی کاتی خۆی یاریەک هەبوو پاسکیلەکە لەسەر ئەوەی داهاتێ خوارە ناوی چ بوو Downhill بوو پێم وابی ئا Downhill ئەوەکو لەو هەر downhill ە بەڵام بە ستایلەکی دیکە نازم لەو ستایلیان هەڵبژاردیە بەڵام ئیدی هەڵیان بژاردیە بەس پێبوونی یاریەکەم بەدڵ نیە زۆر ڕات دەگری کە یاریەکە گرافیکی زۆر بەرز نییە پێویستی پێویستی بە ئینتەرنێت تەرتیبات شتە loading ی زۆری زعازە وەڕقیشم لە loading دەبتەوە okay چەند مەرحەلەکەم بڕیە پێم وابی ئێستا مەرحەلە یەکەم تەواو کردیە باشە دووبارە دەکەینەوە ئەمە بە L بەچی بە RT و LB دەچێ پێش و دەبی بچێ خوارێ ئەستا لێرە تایم بچێ خوارێ بەس نابی خۆ دەشتی بدەی نافەسەکە عین لێرە ئەوەیە ئەها ئاسان تەمشامەکەن یارێکی قورسشە ئاسانیش نیە زۆر هەرزارە مەرحەلەکانی کەی هەزۆر زۆر قورسە خۆت لاشتە چی بدەی چۆن دەڵێی down دەبی و بێگومان شتێکی خۆشی Xbox ی ئەوەیە کە لە یاریەک دەتوانانی یەکسەر بچێ ناو یاریێکی دیکە بۆ ئێستا با بچینی ناوەوەی ئەو خەریکە update ەکەی تەواو دەبی 96 کەمان شەرمەزار مامەکە پێی دەوترێت quick resume ڕاست توانیم بچمە ناو یاریە okay Game Pass هەر یارێک لە Game Pass ڕابکەی لە خوارە دەنووسرێت Game Pass کە تایبەتمەندێکی جوانە بەڵام تۆزە چ دەڵێ بە بیریش دێنتەوە ئەو یاریات و نیتە لە Game Pass ی دیکە okay Game Pass ە یاریات تو خاوەنی نی پێکمان کە Game Pass ی دەکەی یاریەکان Game Pass دەکەی ئەتو خاوەندارێتیان ناکەی ئەو یاریە زۆر زۆر جوانە یارێکی مەتەڵیە بزەبت نازانم لێکوانە دەبی چ بکەم لە بیر نمایە دەبی ئەو کەشتی خۆت بەردەوام بە گەڕخەی کار بکە تاوەکو لەو شوێنانە چۆن دەڵێی لەو شوێنە ڕزگارت بی بچە شوێنێکی دیکە یارێکی زۆر زۆر قشتا بەش یەکەم کاتی خۆ لە بیر مەسە PC کردم یارێکی خۆش بوو متعی هەبوو هێمنە بێدەنگە یارێکی زۆر بێدەنگە دەی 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 باشە نازان دەبی چ بکەم لێرە عاسێ بیمە ئەوە دوای دەبی چێکەم بزانم لە بەچ عاسێ بیمە okay ئاڕێن بینەوە ناو Game Pass ی چی دیکەمان هەیە ئەوە day one release ەکانیشتان بینی و یاران ڕۆژەکەم بەردەست بوون لێکوانە EA Play تی ئەگە Game Pass Ultimate ەکەی بکڕی کە مانگانە تۆزە گرانترە لەوانی دیکە بەس لە کوردستان هەمووی هەرزانە لە ڕێگەی ئاکۆ Gaming ی سێ مانگ دەکڕێ پێنجزاری بەلاشە بەڵام لە جیهان EA Play لەگەڵ بی 15 دلار Ultimate ەکەی هەیە تەواوی یاریەکانی EA تێدایە بەڵام یاری کۆنەکان تەواو نوێیەکان نا بەڵام زۆر بە یاریە کۆنەکانی EA تێدایە وەک Mass Effect Legendary Edition خەریکم خەریکە یاریمە هەر سێ بەشی Mass Effect تێدا یەکە لە یاری هەر هەرە نازدارەکانی Mass Effect ی و بەگشتی ئەو کەسانی حەزیان لە یاری shooter ە حەزیان لە یاری چیرۆکە حەزیان لە یاری بژاردەی جیاوازە Mass Effect ی بکەن پێشنیاز دەکەم لە بۆ تا ئەنجامی بدەن Lost in Random ئەوە ئەو یاریم نەکردێت تاوەکو ئێستا بەڵام پار بوو پێرار بوو لە E3 لەگە مامە حەمەوان تەمشامان کرد قسەمان سەری کرد حەز دەکەم ئەنجامی بدەم review شتی زۆر زۆر باشە Dirt Five تێدایە هەر EA Takes Two تێدایە پێشنیاز دەکەم بیکەن Takes Two خەڵاتی یاری ساڵی وەرگرتە فیفا 21 تێدا هێشتا 22 نەهاتیە کە تاوەکو ئێستا کە توانین بڵین سەرەتای مانگی شەشە لەوانەیە لە پاش عقدەکەی لەگەڵ PlayStation ی بێتە ناوێن دەریش Last Jedi بکەن. ئەگەر جەماعەتی Star Wars ی بی Star Wars نەبی یاریی زۆر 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 نازدارە. Skate 3 بیکەن زۆر زۆر خۆشە ئەوەی ئاوت خۆشە کە زان لەگەڵ مامەحمەتاومان نەکردیە Battlefield ەکانی تێدایە کاملی و چەند یاریی Xbox 360 تێدا بۆ نمونە یاری Army of Two یەکێکە لە یارە کلاسیکەکان تەمشاکە خۆشەکەی لەوەیە کە یاریی Xbox ی دەکەی یعنی Xbox 360 دەکەی لۆگۆی کۆنەکەی Xbox 360 دەبینی ئەو کامیرەشم نازانم لەوەی لاتیە با چایکەینەوە okay دەمەکە کامیرەم نمایە داوای لێ بردن دەکەم باشە Army of Two یاریی کۆن ناوازە زۆر ناوازە پێشنیاز دەکەم بیکەن من کاتی خۆی تەواوم کردی زەنجار سێکس بە شەستیم خۆشەکەش لەوەیە لۆگۆی کۆنەکانت دەبین گولۆگەی کۆنەکانی EA Xbox ی یەو شتانە دەبینی ئەها مێنوێ قەدیمەی ئێستا جۆرە مێنیانە دروست ناکرێ campaign ی تێ versus تێ من جارێ بەس versus ەکەی ببینین بەس نا ئەوە ئۆنلاینە ئۆنلاین نا هەر حەزم لێ تۆزەکتان پێ نیشان دەم لە یاریەکەی private co-op game public co-op game single player دوو کارکتەرمان هەیە سەلام سلم سلم ڕایۆس okay بە recruit گەمەی دەکەین ئەها دەمێ ئەو شتانە تا پێنج دەدەم تەواوی مێنوە کۆنەکە Xbox 360 لەسەر چکە و یاریە port کرا لە بۆ Xbox One و Series ی واتە remaster نییە تەنیا port یان کردیەوەتە لە console ی کۆن هیندای تەیران console ی نوێ یاریەکە بەو شێوازەیە. ئەوانە هەموو دوژمنن. ئەو شتانە لەبیر نمایە تایبەتمەندی چیە بە ناوی aggro هەر کەسێک سیلاحی گەورەی لە کەم بی تەلەف ینی چۆن دەڵێی شەڕ لەگەڵ بی دەکەن لە دەڵێگە تو سیلاحی aggro ت لەلابی تەقە لە تو دەکەن نەک لە برادەرەکە. یاریە کۆنانە قسەی زۆر ئەوەی تێدا بەس یاریەکە سی frame ە لە مێژە download م کردیا لە مێژ download کرد بەس نەم کردیا سی frame ە یاریەکە 60 frame نییە بەداخەوە بریا EA update ێکی لە بۆ کردبا بکردبایە 60 frame تۆزەک سی frame تۆزەک ناخۆش ها قورسە زۆر بە قورسی دەسوڕێ okay بێمە سەر پێشە بێمە سەر یاریانە کە بەخۆم هەمە هەندێک یاری دیکە شێ دەمێت لە Game Pass ی پێتان نیشاندە games play together ئەو ئەو جۆرە یاریانەیە کە ئۆنلاینە دەتوانین لەگەڵ هاوڕێکانی خۆت ئەنجام بدەیت ئەو یاریانە کە پێویست تاقیکەیەوە Battlefield ێک ئەگەر تاوەکە سەرنت کردیە Battlefield 4 زۆر زۆر خۆشە بێگومان Among Us و Dead by Daylight من ماوەیەکی زۆر خەریکی ئەو یاریەی بووم ئەگەر حەزتان لە یاری ئۆنلاینە و ترسناکیش بی لە هەمان کات لەگە برادەرەکانی خۆشت بیکەی ئەوەی تاقیکەنەوە یەکتان دەبنە بکوژەکە یەکتان چەند لایبەشش دەبی لە دەستیان هەڵێن یاری زۆر زۆر خۆشە تاقیکەنەوە چیتکەی دا Game Pass Marvel's Avengers ستو بە story ەکەی تاقیکەنەوە ئۆنلاین شتەکانی مەکەن چ نییە Payday 2 ئەو خۆشە بەڵام تۆزەک جیلێکی کۆن حەزی لێ زیاتر نەگەوە Titanfall دوو زۆر زۆر خۆشە نت کردە بێگومان The Elder Scrolls Online یشمان هەیە بەڵام ئەو یاریە لە کوردستان زۆر مەرغوب نییە لە بەرەوەی ستایلەکەی gamer ی کورد حەزیانە نییە okay ئەو یاریانەی کە بۆ هەموو تەماک دەگونجێ Banjo Kazooie Banjo Kazooie نە Kazuki Banjo Kazooie من نەها یاریەکانی Banjo م بینیوە بەڵام نەم کردووە لەبەرەوەی لەگەڵ گەورە نەبووم چیت کەمانە ئەوە یاری Xbox ڕسانی شتێدا یاوڕیان ئەو یاری ئی Xbox یەکیە حسابی خۆتان بکەن Xbox ڕسان قەدیم یەکەم جار 2001 Game Pass تێیدایە عکسی PlayStation ی کە تازە یاری کۆنمانە بە زیاد دەکە ئەو یاریام Skatebird م تۆزە کرد زۆ زۆر بەدڵم نەبوو سڕیمەوە مەیکەن SnowRunner زۆ زۆر خۆشەگەر حەستان لێیە. مەسەلەن ئەو جۆرە یاریانە بکەن کەوا بەسەلەن truck ەکت پێ بارهەڵگرێکت پێ دەبی ئەشیای بگوازیەوە لە خاڵی A لە بۆ خاڵی B و قورسی یاریەکەش لەوەیەکەوە جادەکان لەوانەیە بچەقی ناو قوڕێ یان لەسەر بەفری کێشە لە بۆ دروست بی دەبی ئاگاداری تایەکانت بی مەچینە دەبی لێخوڕینت بی بارەکە چەند قورسە پێتە simulation ەکی زۆ زۆر خۆشە و پێشنیاز دەکەم ئەنجامی بدەن ئەگەر نەتان کردێت تاوەکو ئێستا okay بەشەش کە هەیە نووسرا coming to Game Pass ئەو بەشێکەوە دەڵێ بەو زوانە و یاریانە زیاد دەبن لە مەمانجی شەشم بێگومان For Honor من کردومە بەدڵم نەبوو بەس لەوانەیە خەڵکی دیکە هەبی بەدڵی بی so ناتوانم قسەی لەسەر بکەم کە پێشنیاز بکەم یان نەکەم For Honor م زۆر بەدڵ نییە Assassin's Creed Origins یەکێکە لە نازاترین ئەساسنەکان من دوو جارم تاو کردیان 100 ساعت زیاتر game ەکەم کردیم بیکەن ئەگەر هەستان لە یاریی ئەساس نا ئەگەر نازانانی ئەساس نیش چییە تۆ وەکو کارکتەرێکی لەناو دنیای مسری کۆن شەڕ لەگەڵ فیرعونەکان و mythology مسری کۆن کامریکە سێمە full action ە یەکارێکی ئاسانە قورس نییە بە قورسی زیایکی خۆشە زۆر زۆر خۆشە Chorus Chorus دێتن Chorus لە مێژەشتم لە سەخینتەوە لە مێژ دەڵێن دێتن بەڵام تاوەکە سە بڵاو نەکرێتەوە عین بەرچاوم نەکەتیەوە شێواز دێتە سە Game Pass ی ئەو تازە بزانم okay خراپ نییە Chorus تاقی دەکەمەوە وەکو خۆم Hello Neighbor دوو دێ لە چەندی چەند دێتن بۆ زوانەیە لە مانی شەش دێ مهم ناو پریدی ئەو مانی what شەشی 12 دێ وەمزان ئێستا دێ ئەوەش هەفتی June دێ July دێ ئەوەش مانگی هەفتەوە کاتە مانگی شەش تەنیا و دوو یاریە ئەوە هەفتی شەش دێ ئەو یەکی شەش هەفتی شەش 21 شەش 21 شەش 21 ئەدیلو ئەوانە لێرە ڕادانەیە okay no problem Leaving Soon وا جۆرە یاریانەشە کەوا لەبەو زوان لە ناو Game Pass ی نامینێ بۆ یەگە زیارێکت بینی لە لێرە هەبوو لە کەم لە Leaving Soon ەکەی هەبوو زوو ئەنجامیان بدە و تاوەکو لە دەست نەڕۆیشتیان و Game Pass Ultimate تەوی بێگومان ماگانە سێ یاری Gold یشت دەداتێ چوار یاری سێ یاری بەس من قەد ڕدیم ناکەن وەری هەمووی سفرە پێشتێ زۆر باش بەستا هیچی بەکەلک نایە okay بێنە سەر first person shooter لە first person shooter ەکان تاقیکەری کەسی یەکەم زۆر یاریت هەیە Alien Isolation ترسناکە زۆر خەڵک بەدڵی زۆر خەڵک بەدڵی نییە من لەو کەسانەمەکە بەدڵمە و دەگرێتە سەر خۆشە DayZ یارێکی خۆشە بەڵام تا ئۆنلاین زیاتر Halo 5 لە Halo ی باشەکان نییە Master Chief Collection بەش یەکەم و دووەم پێم وابی کرد خۆشن بەش یەکەم و دووەمی Halo ی زۆر زۆر خۆشە سێمیش پێم وابی خۆشە No Man's Sky تازە بزانم No Man's Sky لەناو Game Pass ی هەیە حەزنێ No Man's Sky تاقیکەمە بەرەوە یاریە update ی زۆر گەورە لە بواتیە کاتی خۆشی لەسەر PC بڕگم کردی یاریی زۆر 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 گۆڕانکاری بەسەر داهات یاریەکە زۆر خۆ دەرێن زۆر خۆش کرا so دەمێ تاقیکەمەوە Subnautica ئەو یاریە پێشنیاز دەکەم لە بۆتان ئەگەر حەستان لە یاریمانەوە لە ژیانە تۆ لە ناو هەسارەیەک ئەوەی هەسارەیەکی زیاتر ئاوە دەی بچە ژێر ئاو کەرستە کۆکەیەوە بە دوای شت بگەڕێ لە ژیاندا بمێنێ ئۆکسزین وەشتانە خۆشە Resident Evil بۆ زوان نامینێ okay Perfect Dark مان هەیە بەشی یەکەم تەواو کرد لەسەر Game Pass ی ئەوە بەشی چەندەمە Zero یە نازانم بەشی دووەمە سێمە Perfect Dark م پێ خۆش بوو بەڵام version ە کۆنەکەی زۆر زۆر کۆنە لە یاری simulation ەکان ئەو Hunter ەشم کرد ماوەیەک پێوە خەریک بووم خراپ نەبوو مامز ڕاو دەکەی یۆشتانە ڕاوکردنە زیاتر ئەوەش خۆش بوو Bad Company زۆر زۆر خۆشە Battlefield لەگەر حەستان تەقیکردەیە بێگومان Medal of Honor خۆشە بەڵام Airborne ەکەی بەو دەرەجەی نییە کۆنەکانی خۆشترە Crysis ەکان زۆر حەز دەکەم ئی ئەی Crysis ە نوێیەکان دابنێوانە remaster کرێنە بەڵام بەداخەوە دایانە نایەوە بەس Crysis ە کۆنەکانە گرافیکیان کۆنە ئێکس بە 160 so چاوەڕێ دەکەم Crysis ە کۆنەکە بێ Battlefront 2 خۆشە بیکەن Wolfenstein خراپ نییە Black بێگومان Black زۆر زۆر خۆشە گە Black ت نەکردیە ینی gamer ێکی نوێی هەر کەسێکی مەسەلەن کردبێت نەتکردبی تکا دەکەم Black ی تاقیکەنەوە بزان لۆگۆی Xbox ی ڕەسەنمان پێ پیشان بدە Black زۆر زۆر خۆشە Black لەسەر PlayStation دوی کاتی خۆی لەگە Xbox One ی بڵاو کرایەوە یاریی تایبەتی یە کە تەنیا یەک بەشی هەیە شێوازی پێم وابێ ئەو شتێک ناو Black ی زۆرم بەدڵ بوو شێوازی تەقەکردن و مەرحەلە دانانی مەرحەلەکان و ئەو شتانەی بوو زیاتر پێم وابی و بەشی دووەمی نەبوو هەر یەک بەش بوو بەڵام کرا بۆ دوو دیسک پێمانما و بەشی دووەمی هەیە so ئەو چێ لە هاتۆ بیدایەت ئەم زۆر مەرحەلەکانم بڕیە هاتۆ بیدایەت کەلچی نما. میم بڵاش تاقیکەنەوە بڵا خۆشە جەوە داتان skip بکەی گەمەی قەدیم وایە هیچمان لە Game Pass ی باسم نەکردبین بابێمە خوار خوارێش دا لێ بردنەکەم ئەگە یاریەکم یاریەکەی لە Game Pass زۆر زۆر بەدڵە من باسم نەکرد داوا لێ بردن دەکەم خۆ ناتوان باسی هەرم بکەم زیاتر 300 یاری تێدایە Dark Fantasy م Hellblade ی بکەن خۆشە بەم بەخۆم زۆر زۆرم بەدڵ نەبوو بەش یەکەم بەڵام خەڵک بەدڵیتی خۆشە من زۆر زۆرم حەز لە زۆر یاری نییە Fable بەشی یەکەمم تەواو کە لەسەر قسەی مامە زانای بەدڵم بوو چاوەڕێمە بەشی ینی بەو زوانە بەشی دووەمی دەکەم ئالیس ئالیسم زۆر زۆر پێخۆشە کاتی خۆشی کردومە ئەو ماوانەش تاقیم کردسە Game Pass ی خۆشم GreedFall مام ناوەندە ئەوانە گەمی fantasy نە fighting شەڕکردن دوو کەسی ئەوشتانە دڵنێن Bleeding Edge خۆشە بەس من بخۆ خۆم نەم کرد ناتان قسەی لەسەر بکەم Power Rangers ئەگەر حەز لە Power Rangers ی هەیە یا گەمەک ئەنی فیلم مسەسەلەکان و ئەوشتانە بیکە تامی لێ وەردەگرن ئەو یاریە download م کردیە بەڵام مایە بیکەم و نیە download ەکە تەوا بۆ پێم وابی ئەو بەس DLC شتەکانی مایە download بی گەنگان گەمەکەم download کردیە تاکو ئێستا نەم کردیە سەو چاوەڕێمە Injustice دوو ئەگەر حەستان لە گەمەچێ سوپەرمانی تێدابی Injustice دووی بکەن باشە Injustice دوو سوپەرمان و باتمان ئەوانە زۆ زۆر خۆشە ئەوە کاتی خۆیان دەکەم کردیە Fight Night Champion خۆشە زۆر نابەس Mortal Kombat 11 بیکەن بیکەن okay just بیکەن هیچ سێسە ناکەم بەس بیکەن زۆر زۆر خۆشە Dragon Ball یش تێدایە نازانم هەستان لە یانە Yakuza تۆزەگە یارانەم خەڵک لەوانێ بەدڵی نەوی بەڵام ئەوی بەدڵیتی زۆری زۆری بەدڵە ئەوە هەندێک یاری multiplayer یشە Goat Simulator یارێکی کۆمیدیەکە لەگە برایەک لەگە کەسێکی لۆ خۆتان هەندە قەشمەریاری بکەن ناو گەمەی خۆشە کاتێکی خۆش بەسەر بن گەمەکانی Gears of War ی هەرەمی خۆشم بیکەن Unravel two گەمەکی زۆر زۆر باشە چیتکەمان هەیە لێرە باسمان نەکرد بی Quake ئەو ماوەی وا خەریکم Quake وەکو Doom ە بەڵام تۆزە ستایلەکەی جیاوازە پێم خۆشە من okay first person shooter مان باس کرد ئەوەش پێکمان سیباقیش باشترینیان Forza یەکانە ئەوە پێویست ناکە باسی بکەم ئەوەی دیکەش دیارە F1 یش خۆشە ئەوانە FPS یان boost کرا لەوە series زیاتر کەسان series یان واتە کراینە 60 frame ئەو یاران هەموو کراینە 60 frame سی frame کراتە 60 frame turn based ئەوانش turn based ەوە تا RPG نە یاری RPG ەکان platformer یش ئەو بازدانەکانن وەکو ماریۆ هەم باری لە لایەکی بازدەداتن لە بازدانەکان Dead Cells زۆر زۆر خۆشە لەگەڵ Ori یەک هەردوو Ori ش Mirror's Edge خۆشە Unravel چیرۆکەی خۆشە Limbo ش بیکەن ئەگەر هەتانە Game Pass تکایە Limbo تاقیکەنەوەکەی ئەو یاریە پێویستە پشتگیریەوە یاریش خۆشە چیتکەمان هەیە Metroidvania Metroidvania لە ستایلی Metroidvania ی Dead Cells لە هەمی خۆشە Metroidvania واتە زین چۆنە ئەوە ستایلی Metroidvania ڕاستەوە ئەو Metroidvania تقریبان نەخشەکە بۆ شازە خۆی نیشاندا لە هەر لایەکی بچێ ناو نەخشەیەکی دیکە پارچە پارچە بتەوە لەو ستایلە پێی دەچێت Metroidvania لە یاری Metro ی هاتێ کات خۆی یاری Metro هەبوو Metro Dread so پێی دەوتێ Metroidvania بێگومان ماینگ ئەو یاریە پیکسلەکانە Minecraft ی دەزانن پێویست ناکە باسی بکەم Minecraft ی بکەن Minecraft ە Children of Morta یە Dungeon م زۆر بەدڵ نەبوو لێرە توانی بە ستایل بگەڕی مەسەلەن یاری racing indie action adventure بە کەیف خۆت بگەڕی وەرتوانی هەر هەموو یاریەکانش بینی کە لە ناو Game Pass ی هەیە زای چەند یاری ناو Game Pass ی هەیە okay یەک دو سێ چار پێنج شەش شەش شەشە یەک دو سێ چار پێنج شەش هەفت هەشت نۆ دە یاز دوازدە سێزدە چار پازدە شازدە حەڤدە هەژدە نۆزدە 20 سێ بیست چوار بیست پێنج بیست شەش بیست حەفت بیست هەشت بیست نۆ سی 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 76 مان هەیە 76 جارانی 76 جاران یەک دو سێ چار پێنج شەش نزیکەی 456 یاری هەندێک یاریش دووبارە ناچکە دوو version یان هەیە بری 450 یاریەکت هەیە کە زۆر زۆر باشە بە نرخی 5000 بۆ سێ مانجی بەلاشە بەڕاستی ئەو یاریانە بەلاشن ئەو کە یاڕێن ئەو یاریانە کە بەخۆم هەمە مەسەلەن مەسەلەن Hitman ە ڕێک Game Pass ی download م کردیە. Hitman ئەگەر نەتکردی بیکە تکایە چکە Hitman زۆر زۆر نازدارە okay و جگە لە Hitman یش ینی ئەو جگە لە Game Pass یش من خۆشم چەندێک چەند یاریەکەم هەیە لە ناو full library all own games ئەو یاریانم هەیە okay واتە مثلەن Alan Wake م هەیە Black Ops دوو ئەو بە پارە کڕیتم Game Pass ی نییە ئەوانە لە ئەوەی وەرم گرتیە Cyberpunk م هەیە Red Dead Redemption م کڕیە مثلەن Grand Theft Auto four م کڕیە ئەوانە کڕیتم Fortnite و ئەوش بەخۆی بەلاشە و ئەوانش لە ئەوەی وەرم گرتیە Roblox ە بەخۆی free یە بەس یەک دوو سێ چار پێنج یاریم کڕیە بە پارە لە ناوی Xbox ی کە پێنج یاری زۆر باشم کڕیە okay ئەو یاریانەی کە لە بە خۆشم download م کردی ئەو زۆر یاریانم download کردی من ئەو یاریانە دەکەم مەسەلەن Battlefield لە ڕێگەی Pass ی دە ساعتەکەم download کردیم تاکو ئێستاش سێ ساعت یاریم کردیم ئاسۆ زیایش خراپ پێم ناکرێ مشکلم هەیە لەگەری okay Halo یە Sniper Elite 5 Psychonauts ە Ori یە ئەو یاریانە دەکەم جار جار ئەوە تاقییان دەکەمەوە هەندێک یاریتکە download دەکەم ئەو یاریانە تاقییان دەکەم حەز دەکەم بزانم چییە یاخود دەکەم مەسەن Black دەکەم زوو حەزم لێیە Fallout Shelter لە Game Pass ی نییە free یاریەکە زۆر زۆر خۆشە Minecraft ە Narita Boy ە ئەوانە ئەو یاریانم پێ خۆشە Surgeon ە ئەوە ڤیدیۆیەکم لەسەری کرد پێم وابی Match Point ئەوە دامنایە بەڵام ناتوانم یاریەکە بکەم یان توام بکەم ئەو یاریش تێنسیە okay okay early درێژتان مایە یاریەکە ئەنجام okay هاوڕیانی خۆشەویستم هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بی ئەوە زیاتر شیکردنەوەی Game Pass ی بۆ یاریانێکە تێیدا و یاریانێک بەدڵمە و دەریانە بەدڵم نییە چەند یاریم هەیە شتانە چاوتان ماز دەکەم Game Pass بەڕاستی شتێکی چاکە لە ناو دنیای video game وا دیسان دەموچاوم نەما نازام لەوەی لێ دێ دەمەکە دەموچاوم نمایە کاوەرەوە بێ زەحمەت okay Game Pass ەشی باشە مانجی بە پێ ینی سێ مانگ پێ لە ڕێگەی ئاکۆ Gaming لە بۆ خۆتان بکڕن و من جارێ Game Pass ەکەی خۆم نوێ ناکەمەوە بەڕاستی لە بەرەوە یاریانێک ناو Game Pass ی هەیە زۆربەی زۆری کردیە وان دەش لام گرینگ نییە بەرەوە مانگی دەستمەسە PlayStation Plus ەکەی دەمێ ئەوی تاقیکەمەوە مەجالم نییە Game Pass ە یاریانەکە ئەو یاریانەی کە بەخۆم هەمە ئەوان دەکەم مەسەلەن Grand Theft Auto یە چار بەشی چارەم لەگەڵ Red Dead Redemption ئەوان لە Game Pass ی نییە بەڵام من حەز دەکەم ینی کڕیمە بخۆم حەز دەکەم تاقیان کەم و لەگەڵ Cyberpunk ی چاوتا ماز دەکەم تا ڤیدیۆی شتیکە بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.